هەرچی ئەمە لەم ڕۆژایە بەڕاستی زۆر قرسە. خۆمە هەموومانە زانین کە پێغەمبەر عەلەیهی سەلاتو و سەلام فەرمی من ڕائا مینکم منکەرەن فەلیوغەیرهو بیەدیه، ئینکاری ئەم منکەرە بێ بەدەست بیکەین. ئەم ئینکاری منکەرە بۆتە سەر ئەوەی کە تەنها بچی دەنگدانێکە و بە سەحێکە لێی بدەی و ئەم پەنجەیە مەرەکەباوی کەی ئامادەی ئەوەشت تیانە بێ، ئامادەی تیانە بێ بە بیانووی جۆراوجۆر کەسێک خوا ناناسێ و یەکێک ڕوو لە خوایە وەکو یەک سەیریکە، کەسێک دزیەکە و کەسێکیش بەرگری لەوەکا وەک یەک سەیریەکە، کەسێک زاڵم و ستەمکارە و کەسێک کەس مەزلوومەوە چەوسێتەوە حەقی خورێ و لە زیندانایە وەک یەک سەیریکە. ئەمە پێچەوانەی منتقی دینە و پێچەوانەی فەرموودەی خوای پەروەردگارا فەرموێ ئەم نەجعل الذین ئامنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض ئەم نەجعل المتقین كالفجار، يعني ئیماندار و مصلح وەکو مفسید وایە. چۆن کەسێک ئیش بکە بۆ خزمەتی خەڵک چاکسازی و پاکسازی و عەدالەتی بێ وەکو مفسید و گەندەڵ وایە؟ ئێمە شانازی بەوەکەین کە خەڵکی فەقیر و هەژارمان لەگەڵە و بەردەوامیش سەرکەوتن و نەسر یارمەتی خوای پەروەردگار بۆ ئەوانەیە و بردنەوەش بۆ ئەوانەیە. گەشتبینیم بەوەی کە ئەلحەمدوللا خەڵکێکی باش پشتیوانی لیستی کۆمەڵی ئیسلامیەکە، نەک خەڵکی کۆمەڵ، خەڵکی دەرەوەی کۆمەڵ، نەک خەڵکی ئیسلامی، خەڵکی غێرە ئیسلامیش، کە ئەمەش فەزڵی خوای پەروەردگارە. و پاشانیش بەرهەمی جوهد و ماندووبوونی ئێوەیە ئەو هەڵوێستانەی کە کۆمەڵی ئیسلامی بوویەتی.